بەڵێ خۆشەویستان ئەچینە لای تەوەری کۆتاییمان، هەموو تاکێک لە هەوڵی ئەوەیا بێ بە خاوەن کارێکی خۆی، بەڵام چۆن سەرکەوتن بەدەست بهێنێت لەو کارەی کە هەڵی ئەبژێرێت، چۆن بتوانێت بزنسێکی باش دەستەبەر بکا بۆ خۆی، هەندێک جار لەوانەیە بکەوینە هەندێک هەڵەوە بێ ئەوەی کە شارەزایی و زانیاریمان هەبێت لەسەری، ئێمە ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر ئەم تەوەرە وەربگرین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا ئاوات نەسروڵا پسپۆڕی بواری بزنس کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە وڵاتی ئەڵمانیاوە لەگەڵمانا ئەبێت. مامۆستا ئاوات سڵاوت لێ بێت و سڵاو ئەم لێ بێ کاتەو مامۆستا گیان. باش. مامۆستا گوێت لێمانە؟ مامۆستا ئاوات ئەگەر گوێبیستی ئێمە بیت پێمان بڵێ لەوەی کە چۆن ئەتوانین ئێمە کاتێک کە کارێک هەڵەبژێرین بتوانین سەرکەوتوو بین لەو کارەیە هەندێک جار ئێمە ئەمانەی ببین بە خاوەن بزنسێکی خۆمان بەڵام هەندێک هەڵاکەین لەوەی کە بێ ئەوەی کە سەرکەوتوو بین لە بزنسەکەمان شکستیش ئەهێنین ئەم شکستە وامان لێکا کە جارێکی تیکە هەوڵ نەدەین لەوەی کە بەدوای کارێکی نوێدا بگەڕێین و سەرکەوتن بەدەست بهێنین. مامۆستا گوێت لێمانە؟ بەڵێ ڕەوەند وا دیارە مامۆستا ئاوات گوێبیستی ئێمە نییە ڕەوەند زۆر جار هەیە ئێمە لەوەی کە هاوڕێکمان بزنسێک هەڵبژاردو ئێمەش ئەمانەوە دووبارە ئەو بزنسە هەڵبژێنەوە یاخود ئەبینین لە شوێنێکدا بۆ نمونە دەرمانخانە زۆرە ئەمانە دووبارە ئێمەش ئەو دەرمانخانە کارێکی تیا بکەین بەڵام ئەبین لەوەی شکست ئەهێنین بۆ لەبەرەوەی کە نەمانزانیوە چۆن ئەو قۆناغانە جێبەجێ بکەین کە ببین بە خاوەن کارێکی سەربەخۆی خۆمان و سەرکەوتوو بین بەڵێ تیایا. کەواتە کۆمەڵێک هەڵە هەیە بەڵێ. هەر کەسێک کە ئەیەوێ خاوەن کارێکی سەربەخۆی خۆی هەبێت یان ببێت بە بەڕێوبەری شوێنێک یان بەڵێ. کارێک کۆمەڵێک کارمەند لەبەردەستیا بێت پێویستی بە ڕێنمایی هەیە و پێویستی بە کۆمەڵێک تایبەتمەندی هەیە کە لەم کەسەیا هەبێت ئایا ئەم تایبەتمەندیانە چین یان ئەو هەڵە باوانە چین کە ئێمە بەڵێ. ئەنجامی ئەیەین لەوەی کە ببینە خاوەن کارێکی سەربەخۆی خۆمان هەڵە باوەکان چین، چۆن چارەسەری بەڵێ. هەڵە باوەکان ئەکرێت، بەڵام سەرەتا بابزانین بزنس خۆی چییە؟ بەڵێ. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین لەگەڵ زۆر بەڕێز مامۆستا ئاوات نەسروڵا پسپۆڕی بواری بزنس کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ئەڵمانیاوە لەگەڵمانە، مامۆستا سڵاوت لێبێت ئەم کاتەت باش. مامۆستا ئاوات سڵاوت لێبێت و ئەم کاتەو باش. سڵاو لە ئێوەی بەڕێز و خۆشەویست، سڵاو بۆ بینەران، لە خزمەتتانم. بەڵێ مامۆستا ئاوا چۆن بتوانین لەوەی کە ئێمە ئەبین بە خاوەن کارێکی خۆمان ئەو کارێک کە هەڵی ئەبژێرین ئەو قۆناغانە چین کە پێویستە ئێمە جێبەجێ بکەین بۆ ئەوەی کە لە بزنسەکەمانا سەرکەوتوو بین؟ پێش ئەوەی کە ئێمە بیر لەوە بکەینەوە کە بزنسی خۆمانمان هەبێ سەرەتا پێویستە بزانین. مامۆستا گوێت لێمانە؟ بەڵێ پێش ئەوەی کە بیر لەوە بکەینەوە بزنسی خۆمانمان هەبێ ئایا ئێمە چی پاڵمان پێوە ئەنێ کە بڕۆین کارێکی تایبەت بە خۆمان هەبێ زۆر کەس زۆر کەس کە بیر لەوە ئەکاتەوە کە بزنسی خۆی هەبێ، بێزار بوونی لە ژیانی کارمەندی وای لێ ئەکا هەڵبێت لە کارمەندی و هەوڵ با کە پرۆژەیەکی خۆی هەبێ. زۆر کەس کە خەڵکانێکی تر ئەبینێ سەرکەوتنیان بەدەست هێناوە و بە مان و بوونێکی کەم داهاتێکی زۆریان هەیە، ئەمە ئەبێتە پاڵنەر بۆیان بۆی زوو بڕۆن پرۆژەی خۆیان بنیات بنێن جا ئەمە زۆر جار ئەبێتە هۆی کارەسات بۆ نموونە کەسێک کارمەندە بەو پارەی کە پێی ئەیەن ڕازی نیە ئەڵێ من بۆچی ئەمە بکەم بۆ نەچم ئیشی خۆمم هەبێ ئەگەر ئەوەندە خۆم مانووکەم من داهاتێکی زۆر باشم ئەبێ بەڵام ئەم کەسە لە ژیانی کارمەندی ڕائەکات بەڵام ڕائەکا خۆ مەرج نیە ببێتە خاوەن کارێکی سەرکەوتوو ئەبێ جاری وا هەیە ئەبێتە خاوەن کارێکی فاشیل واتە کارمەندێکی سەرکەوتوو زۆر زۆر باشترە لە خاوەن کارێکی فاشیل وە خاوەن کارێکە شکست ئەخوا وە زۆر جار خۆی توشی قەرز و کێشە ئەکا بۆیە پێویستە کەسەکە بزانێ ئەمە نابێ لە ڕاکردن بێ لە کارمەندی یاخود ئەمە نابێ بەو خەیاڵەوە بچین بزنسێک بکەین کە بڵێین با زوو دەوڵەمەند ببین و زوو خۆمان بنێین بە ئیشێکەوە. من لە ڕابردووما زۆر جار ئەو شتانەم تاقی کردووەتەوە، ڕۆشتووم بزنسێکم دروست کردووە، بەڵام لەبەر ئەوەی کە شارەزا نەبووم لەو زەمانە زۆر جار کارەکە پێچەوانە بووەتەوە و بۆتە مایەی زەرەر و قەرزاری. ئەمانە سەرەتای ئەو بیرۆکەیەن کە ئەیە بە مێشکی خەڵکا ئەبێ بە خاوەن کار بەڵام لە ڕاستیا خاوەن کار بوون یاخود دروست کردنی بزنس و بازرگانی خۆت پێویستە لە بیرۆکەیەکەوە بێ ئەم بیرۆکەیە بریتی بێ لەوەی کە من چۆن ئەتوانم کێشەیەک چارەسەر بکەم بۆ نموونە من چۆن ئەتوانم خزمەتێکی باش پێشکەش بکەم من چۆن ئەتوانم جۆرە بەرهەمێکم هەبێ بەرهەمەکەی من کۆالیتیکی باشتر بێ، نرخێکی گونجاوتر بێ، مەسەلەن پێداویستیکی خەڵک پڕکەمەوە، ئەگەر لێرەوە سەر هەڵدا، ئەوا ئەم کەسە وەکو وایە دوای خولیای خۆی کەوتبێ، ئەو کەسە ئەتوانێ شەو و ڕۆژی بۆ بخاتە سەر یەک، ئەتوانێ خۆی مانوو کا. ئینجا ئەمەش هەر نابێتە هۆی سەرکەوتن، بەڵام ئەمە وەکو ئەڵێ سەرەتای دەستپێکەکەیە بۆ ئەوەی کە سەرکەوتوو بێ پێویستی بەوەیە ئەم کەسە کۆمەڵێ خەسڵەت لە خۆیا دروست بکا، پێویستی بەوەیە کە ئەم کەسە جارێ هەر بزانێ کە پرۆسەی بزنسێک چۆنە، چی پێویستە، ئەم ئیشەی ئەو ئەیکا پێویستە بزانێ ئایا خەڵکانێک ئەبنە کڕیار، ئایا خەڵکانێک دەبنە کڕیاری، دەبنە ئەو کەسەی کە سوود لە بەرهەم و خزمەتگوزارییەکانی ئەم کەسە وەربگرن. جا ئەگەر ئێوە لەم بارەیەوە هەر پرسیارێکتان هەبێ من باشە هەوڵێم کە مامۆستا مامۆستا وەڵام پارەکەمان بەمەوە. هەیە بیرۆکەکەشمان هەیە چۆن دەست پێ بکەین هەنگاوی یەکەم چییە کە دەست پێ بکەین و پێشم بڵێیت چۆن لە پارە تێبگەین پێناسەی بەڕێزت بۆ پارە چییە کە ئێمە ئەم پارەیە بەکار بێنین لە خزمەتی خۆمان و داهاتووی خۆمانە کە لە ڕێی ئەم پارەیەوە ببین بە خاوەن کارێکی سەربەخۆی خۆمان. بەڵێ خۆی پارە تەنها هۆکارێکە بۆ ئاڵوگۆڕ، بۆ ئاڵوگۆڕی بەها، واتە شتێک نرخێک بگوازینەوە. ئەگەر بگەڕێینەوە بۆ زەمانی کۆن خەڵک شتی گۆڕیوەتەوە، بۆ نموونە تۆ گەنمت هەبووە من گۆشتم هەبووە گۆڕیومانەتەوە، بەڵام دواجار ئەم زۆر کێشە دروسەبێ و پێویستی بەوە بووە کە شتێک هەبێ ئەم گۆڕینەوەی تیا دروست بکەین. بەڵێ. بۆیە پارە هاتووەتە ئارا. خودی پارە تەنها هۆکارێکی ئاڵوگۆڕی بەهایە، واتە شتێک نرخ بگۆڕینەوە. جا ئەگەر لەمە تێگەیشتین، کەواتە ئایا ئەو ئیشەی کە من ئەیکەم چ بەهایەک دروست ئەکا لە دنیای ئابووریا؟ واتە بە زمانە سادەکەی من چ چ خزمەتێک ئەتوانم بکەم؟ بۆ نموونە من دوو کەسم پێویستە، کەسێکم پێویستە کە کۆمەڵێ بلۆکم بۆ بگوازێتەوە، کەسێکیشم پێویستە کە نەخشەیەکم بۆ خانووێک بۆ بکێشێ. لێرە ئایا ئەو دوو سێ سەعاتەی کە ئەم دوو کەسە ئیشم بۆ ئەکەن کامیان شایەنی ئەوەیە پارەیەکی زۆرتری پێ بەم؟ بە دڵنیاییەوە ئەوەی کە بلۆکەکەی کێشاوە زۆر زۆر ماندوو بووە بەڵام لەوە ئەچێت تەنها شایەنی پانزە 20 هەزار بێ لە کاتێکا ئەوەی کە نەخشەکەی کێشاوە لەوە ئەچێ زۆر کەم مانوو بووبێ بەڵام شایەنی ئەوە بێ کە ئێمە 200 دۆلاری بەینێ 300 دۆلاری بەینێ بۆیە لێرە یەکێک لەو شتانەی کە خاوەن کار یا ئەو کەسەی ئەیەوێ بیر لە بزنس و بازرگانی بکاتەوە ئەبێ لێی تێبگا ئەویش ئەوەیە مەرج نییە بە ماندووبوونی زۆرتر، بە تەرخانکردنی کاتی زیاتر تۆ پارەیەکی باشترت بەنێ. ئەمە پێویستە هەموو کەسێک کە بیر لە بزنس ئەکاتەوە یەکەمجار بیر لەمە بکاتەوە. واتە نابێ وابزانین ئەگەر ئێمە زیاتر مانوو بووین شایەنی پارەی زیاترین. ئەگەر وا بیرکەینەوە ئەوا هیچ کاتێک ناتوانین ببینە خاوەنی سەرمایەیەکی گونجاو و هیچ کاتێک ناتوانین بەهایەکی ڕاستەقینە پێشکەش بکەین، چونکە ئێمە هاتووین بە پێوەرێکی هەڵە ئەمانەوێ ئەوە بپێوین، بە پێوەری کات یان مانووبوون، چونکە ئەم دوانە هەردووکی مەحدوودە، واتە هەردووکی سنووردارە، بۆ نموونە کات سنووردارە، من لە ڕۆژێکا 24 کاتژمێرم زیاتر نییە، من بە هەموو تەمەنم بۆ نموونە 50 ساڵ ئەژیم، 60 ساڵ ئەژیم، لەمە زیاتر ناکرێ، بۆ نموونە مانووبوون، من مرۆڤم، سنووری مان و بوونی من دیاریکراوە، بەڵام پێشکەشکردنی بەها پەیوەندی بەمەوە نییە، پەیوەندی بەوەوە هەیە کە من خۆم و هەموو ئەو کەسانەی کە ئەکرێ هاوکارم بن و هەموو ئەو تەکنۆلۆژیایەی کە ئێستاکە ئەتوانم بەکاری بێنم و هەموو ئەو هونەرەی کە ئەتوانم من بەکاری بێنم لە شێوازی پەیوەندی، لە شێوازی مامەڵەکردن، هەموو ئەمانە من بیهێنم بە ژیری و بە دانایی، واتە بە عەقڵی و بە حیکمەت. من بێم زانستی سەردەم ئیسفادە لێ بکەم، ئەو مەعلوماتەی لە ناو خەڵکا هەیە ئیسفادەی لێ بکەم، بەمە من بێم ئەتوانم بە کەمترین مانووبوون، بە کەمترین کات بەهایەک پێشکەش بکەم کە شایەنی پارەیەکی زۆر بێ. زۆربەی ئەوەی کە سەروەت و سامانێکی دەسەکەوێ بەم شێوازە دەستی ئەکەوێ. باسی کەسێک ناکەم کە کارێکی نایاسایی بکا یان بە دزی و بە گەندەڵی پارەیەکی دەست کەوێ. من باسی کەسێک ئەکەم کە لە دنیای ئابووریا لەو بازاڕە بە شێوەیەکی ڕاستەقینە خزمەتێک پێشکەش ئەکا. بۆ نموونە من وەستایەکم ئەناسی زۆر زۆر زیرەک بوو. ئەم وەستایە تەنها ڕۆژانە ئەچوو کارەبایەکی کەمی ناو بینایەکی ئەبەست. هەمیشە پێم ئەوت تۆ خەڵکی پێویستی بەم شارەزایی تۆیە وەرە دووسێ کەس فێر بکە هەم ئەوانیش فێری ئیشە بن هەم تۆ ئەتوانی وەکو قۆنتەرات دانیشی بینایەکی گەورە وەربگری و تۆ سەرپەرشتی بکەی بە quality ئیشەکە بپارێزی خۆشت کەمتر مانوو ئەبی بەڵام داهاتێکی زیاترت دەست ئەکەوێ. ئەو ئەیوت نا من ئەبێ خۆم دانە بە دانەی ئەم وایەرانە ببەستم. جا کاتێک کە تۆ وا بیرت کردەوە هەرگیز ناتوانی ببیتە خاوەنی سەرمایە چونکە تۆ ی کاتەکانی خۆت ئەگۆڕیتەوە لە کاتێکا ئێمە کاتەکانی تۆمان ناوێ ئێمە مانووبوونی تۆمان ناوێ من زۆر جار کارمەندانێک بۆ من ئیش ئەکەن زۆر جار پێیان ئەڵێم من نامەوێت تۆ مانوو بی خۆ من نامەوێت تۆ کاتی زیاترم پێ ببەی من خەیاڵێکم هەیە ئامانجێکم هەیە ئادەی بیر کەرەوە من کێشەم نییە بە کەمترین کات تۆ وەرە بە بیرۆکەیەک ئامانجەکەی من بێنەرە دی جاری وا هەیە خاوەن کار ئەگەر کرێکارەکانی ببینێ کە ئیسراحەتن پێی ناخۆشە ئەمە تێنەگەشتنە لە دنیای پارە لە لێکۆڵینەوەیەکا هاتن تەماشایان کرد کە کارمەندەکان بە شێوەیەکی گشتی زۆر مانوو ئەبن. پێشنیاری ئەوەیان کرد کە لە نزیکی دوانیوەڕۆکەیا پشوویەکی زیاتر بەن بە کارمەندەکان. پاش ئەوەی کە پشوویان پێیان سەیرەکەن کارایی و کارامەیی ئەم کرێکارانە باشتر بووە چونکە پشوویان وەرگرتووە. واتە تۆ ئەوەت ئەوێ ئەم کەسە چەنێک بەها ببەخشێ نەک ئەوەی کە بەڵێ. چەنێک مانوو ئەبێ بۆیە ئەبینین من بۆیە ئەم قسەیە ئەکەم وە بەم زمانە سادەیە ئەمەوێ شتەکان ڕوون کەمەوە لەبەرئەوەی لەو بازاڕە زۆر کەس کە خاوەن کارە کارەکەی لە شوێنێکا ئەوەستێ لە سەقفێکا خەتای عەقڵیەت و بیرکردنەوەکانی خۆیەتی واتە ئەگەر ئێمە ئیشێک بکەین ئەم ئیشە مانگانە با بڵێین 4000 دۆلار پەیا بکات ئەگەر ئێمە ژیریمان دانایی واتە حیکمەتمان و زانست و زانیاری و لێهاتووییەکانمان پەرە پێ بەین شارەزاییمان هەبێ بۆ نموونە لەوەی کە ستراتیژیانە بیرکەینەوە لەوەی کە بزانین بازاڕسازی چییە لەوەی بزانین بەڕێوەبردن چۆنە لەوەی بزانین فرۆش چۆنە ئەگەر ئەمەمان کرد پێئەچێ ئەم چوار هەزارە ببێ بە 8000 دۆلار. بۆ نموونە کارگەیەکە، دوکانێکە، خاوەن کارێکە، المهم بە هەر هەر نموونەیە بێنیتە پێش چاوی خۆت. ئەمەی وا ئەکا ئەم چوار هەزارە نابێتە 5000 ئەبێ لە خۆمانا بۆی بگەڕێین بزانین ئێمە لە چ بیرکردنەوەیەکا غەڵەت بیرمان کردووەتەوە. ئێمە بۆ نموونە زۆربەی خەڵک ئەکرێ لە کارمەندەکانی ناڕازی بێ بڵێ مەسەلەن ئەم کارمەندانە بۆ پارە هەوڵەیەن ئێ خۆی ئەمەی بۆ پارە هەوڵەیە خراپ نییە بەڵام تۆ چۆن ئەتوانی ئەگەر داهاتی زیاترت هەبوو ئەویش زیاتر قازانج کا بۆ ئەوەی ئەو زیاتر هەوڵ زۆر با باشە وانیە؟ بەڵێ. کەواتە هەمیشە بیرۆکەیەک هەیە ئێمە ئەتوانین سوود لە توانا و بیرکردنەوە و لێهاتووییەکانی بەڵێ مرۆڤەکان زۆر وەرگرین باشە. بەڵام لە سەرووی هەمەوە هەموو خۆمان واتە زۆر باشە. خۆمان وەکوو خاوەنی پرۆژەکە بەڵێ. یان کار. زۆر باشە مامۆستا ئاوا تا چەند گرنگە کاتێک کە من ئەمەوێ ببم بە خاوەن کارێکی خۆم بەڵام ئەو کارەی کە هەڵی ئەبژێرم ئەو بزنسەی کە هەڵی ئەبژێرم لەگەڵ ژینگەکەی منا کە تیایا ئەژیم گونجاو بێ بۆ نمونە من لە هەرێمی کوردستانا ئەژیم و لە شاری سلێمانی ئەژیم تا چەند ئەو کارەی کە من ئەمەوێت لەگەڵ ئەو خەڵکەیا گونجاو بێ لەگەڵ بیرکردنەوەی خەڵکا گونجاو بێ لەوەی کە من ئەمەوێت چ کارێ بکەم بۆی کە بزنسەکەم سەرکەوتوو بێت. بەڵێ هەر لە سەرەتاوە پێویستە ئێمە لێکۆڵینەوەی بازاڕمان هەبێت. جا ئەگەر ئەم زاراوەیە ئەکادیمیە با من بیگۆڕم بۆ زاراوەیەکی ناو خەڵک. ئێمە پێویستە ئاگاداری بازاڕ بین. ئێمە ئەبێ بزانین خەڵک چۆن بیر ئەکاتەوە، خەڵک چی پێویستە، خەڵک بە دوای چیا ئەگەڕێ. پاشان. ئەمە ئەکرێ تۆ بڕۆی تەنانەت لە خەڵک بپرسی ئایا تۆ ئەگەر ئەم خزمەتگوزاریەت هەبێ هەر خۆت بیر لە کەسە نزیکەکانی خۆت بکەرەوە بۆ نمونە تۆ سەد نەفەر ئەناسی بیریان لێ بکەرەوە پێ ئەچێ یان پرسیاریان لێ بکە بڕۆ ناو ئەو خەڵکە بزانە ئەو خەڵکە چی پێویستە جاری وا هەیە ئێمە شتێکمان هەیە لە لە نەخۆشی چاوە ئێمە نزیک بینیمان هەیە باشە هەر ئەم کەلیمەیە براوەتە ناو بواری بازرگانی ئەویش لە بواری مارکێتینە ئەڵێ marketing myopia یەعنی چی بۆ نمونە تۆ پێویستە ئامێرێک دروست بکەی بۆ ئەوەی خەڵک بەم ئامێرە کارێک جێبەجێ بکا. بۆ نموونە تۆ جۆرە چەقۆیەک دروست ئەکەی کە خەڵک ئەتوانێ هەویری پێ ببڕێت. تۆ کاتێی ئەم ئامێرە دروست ئەکەی ئەگەر هەر بیرت لای ئەوە بێ ماددەکەی چی بێ، چەنێ جوان بێ، چەند ئیشی جۆراوجۆری پێ بکرێ و بێی شتێک دروست کەی، ئەها شتێکی ئاڵۆز دروست ئەکەی، بەڵام لە کاتێکا لەوە ئەچێ ئەو کەسەی کە ئیشی هەویر ئەکا پێویستی بە شتێکی زۆر زۆر سادە بێ واتە ئەو ئەیەوێ هەویرەکەی بە جوانی ببڕێ ئەو پێویستی بەوە نیە تۆ لە مادەیەک ئەم شتە بەرهەم بێنی کە زۆر ڕەق بێ زۆر بەقوەت بێ 20 ساڵی کە هیچی لێ نەیە کەواتە تۆ ی نزیک بینیەکی هەڵەت هەیە واتە تۆ ی شتێک دروستەکەی شتەکە مواسەفاتی زۆرە لە کاتێکا تۆ ئەبێ بزانی ئەو کەسەی کە ئەم شتە لە تۆ ئەکڕێ ئەو چی لە تۆ ئەوێ، ئەو چ شتێکی لەم بەرهەمە ئەوێ. بۆ نموونە تۆ ی ڕستۆرانتێ دائەنێی بەڵام ئەتەوێ بەوە سەرنجی کڕیارەکانت ڕابکێشی کە بڵێی وەڵا من خواردنێکی زۆر زۆریان ئەیەمێ لە کاتێکا لەوە ئەچێ ئەو خەڵکانەی کە یەنە ئەوێ پێیان خۆش بێ شتێکی کەم بخۆن بەڵام پێیان خۆش بێ شتێکی خۆش بخۆن کەواتە تۆ ئەبێ بیر لەوە بکەیتەوە کە خەڵک چی ئەوێ جا هەموو ئەوەی کە ئەڵێم پێویستە تۆ کێشەیەک چارەسەر بکەی کێشە ئەوەیە من ئەچمە پارکێکەوە حەزەکەم شتێک بخۆمەوە بەڵام شتێکی خۆشم دەست ناکەوێ بۆ خواردنەوە کەواتە ئەو کەسەی کە ئەچێت دوکانێکی شەربەت لەویا دروست ئەکا یا خواردنەوەیەک پێشکەش ئەکا ئەو کەسەیە کە بیری لەوە کردۆتەوە نەفەرێک لەم پارکە تینووە چی بخواتەوە؟ نەک ئەوەی بیر لەوە بکاتەوە یەکەم جار بیرۆکەکەی لەوەوە بۆ هاتبێ وەڵا من ئەگەر فڵان مادە و فڵان مادە تێکەڵ کەم ڕەنگی شەربەتەکەم جوانە یا ئەگەر فڵان مادە و فڵان مادە تێکەڵ کەم زۆر زۆر بەسوود دەرەچێ. تۆ ئەبێ بیر لەوە بکەیتەوە ئەو کەسە تینوویەتی پێی خۆشە شتێ بخواتەوە کەواتە ئەبێ یەکەم جار لەوەوە دەست پێ بکەین خەڵک چی پێویستە خەڵک چی ئەوێ و شتێک کە پێویستە ئاماژەی پێ بکەم، زۆر جار خاوەن کارەکان لە قۆناغێک لە قۆناغەکانی ئیشکردنیانا کە ڕووبەڕووی کێشەیەک ئەبنەوە، ئەڵێ کاکە من لە کوردستان ئەژیم، من لەم بازاڕە ئەژیم، وەزعەکە وایە، خەڵک وایە، کڕیارەکان وا بیرەکەنەوە. بەس ئەمە نیشانەی نەبوونی شارەزاییە. جاری وا هەیە هەر ئەو کێشەی کە تۆ لە سلێمانی یا لە هەولێرا هەتە، هەر ئەم کێشە 50 ساڵ لەمەوپێش لەوە ئەچێ مەکدۆناڵد هەیبووبێ. باشە. لەوە ئەچێ 40 ساڵ لەمەو پێش هەمان کێشە شەریکەیەکی تر هەیبووبێ لە لە ئەڵمانیا یان لە بەڵێ. وڵاتێکی تر. ئەگەر تۆ ئاگادار بی بڕۆی بخوێنیتەوە بزانی ئەم خاوەن کارانەی کە کارەکانیان لە سفرەوە دەست پێ کردووە و ئێستاکە چەندین فەرعی هەیە لە وڵاتانی دنیا ئێ تۆ ئەبێ بڕۆی تەماشایەکی ئەم مێژووە بکەی جاری وا هەیە هەمان کێشە کە تۆ ئێستاکە هەتە لە ناو ئەو بازاڕا گیرت خواردووە وا ئەزانی زۆر تایبەتە بە کوردستان هەمان کێشە جاری وا هەبووە شەریکەیەکی وەکو ئیکیا 40 ساڵ لەمەو پێش 50 ساڵ لەمەو پێش لە ئەوروپا هەیبووە یا لە سوید هەیبووە ئەمانە هەمووی دۆکیومێنت کراوە بەڵام خاوەن کارێک پێویستە بخوێنێتەوە بەڵێ. پێویستی ئەم سەردەمەکە وای لێ هاتووە واتە تۆ بە شارەزاییەکی کەم ناتوانی لە ناو ئەو بازاڕا بمێنیتەوە بە تایبەتی ئەگەر بیرۆکەیەکی گەورەت هەبێ یان تۆزێ ئایندەبین بیت و ستراتیژیانە بیر بکەیتەوە. باشە مامۆستا دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت ئەگەر شتێکت مابێ لە کۆتاییا بتەوێ ئاماژەی پێ بەیت هەم بۆ خاوەن کارەکان کەوەی کارێکیان هەیە یان بەڕێوبەری شوێنێکەن شوێنێک بەڕێوەئەبەن هەم بۆ کەسانەشی کە بیرۆکەیەکیان هەیە ئەیانەوێت ببنە خاوەن کاری خۆیان. ئەکرێ پرسیارەکەت دووبارە کەیتەوە ببورە؟ بەڵێ مامۆستا گفتوگۆمان زۆر کرد لەسەر ئەوەی کە چۆن ببینە خاوەن کاری خۆمان چۆن دەست پێ بکەین هەنگاوی یەکەمان پێویستە چی بێت لە کۆتاییا ڕێنماییەکی گشتیمان بەیتێ هەم بۆ خاوەن کارەکان لەوەی کە کارێکیان هەیە بۆ بەردەوامیدان و برەودانی زیاتر بە کارەکەیان بۆی کە کارەکەیان زیاتر بەرەو پێش بەرن هەم بۆ کەسانەشی کە بیرۆکەیەکیان هەیە ئەیانەوێت ببنە خاوەن کاری خۆیان. بەڵێ سەرەتا پێویستە کەسەکە لە خۆیەوە دەست پێ بکا. تۆ چەنێک ئەتوانی لە پەیوەندیەکانتا باش بیت؟ تۆ چەنێک ئەتوانی لێکۆڵینەوە لەو بازاڕە بکەی کە بیرۆکەیەکت بۆی هەیە؟ تۆ چەنێک ئەتوانی لە بواری بەڕێوەبردن تێبگەی؟ لێرا شتێکی گرنگ بڵێم، ئەگەر هەر کەسێک یەک وانە لە بەڕێوەبردن بخوێنێ ئەزانێ کە بەڕێوەبەر ئیشی ئەوەیە پلانێک دابنێ، کارەکان ڕێک بخا، ئاراستەی بکا، دوایی بەردەوام چاوی لێی بێ بزانێ ئەم کارانە چەنێ بە پلان ئەڕوا. بەڵام لە واقیعا ئێمە کە ئەڕۆین، من خۆم دەیان بەڕێوەبەری شوێنی جیاوازم بینیوە، هەمووی هاواریەتی، ئەڵێ کاتم نییە، بەڵێ. کارمەندەکە بە دڵی من ئیشەکە ناکا، زۆربەی ئێستا لە کوردستان ئەمە کێشەی نەبوونی زانستان، کێشەی نەبوونی لێهاتوویە پێویستە ئەم کەسە بڕوا کۆرس و دەورە بخوێنێ بۆ نمونە من لە پرۆژەی بزنس لیدەرە حەوت هەفتە تەمرین بە بەشداربووەکەم ئەکەم جاری وایە خاوەن کارێک ئەم کێشەی هەیە ئەڵێم بابە گیان تۆ بەڕێوەبەری کاتێک کە تۆ بەڕێوەبەری نابێ بیر لەوە بکەیتەوە بڵێی وەڵا ئێستا من ئەگەر خۆم بچم بە دە دەقە ئیشەکە ئەکەم بەڵام مۆزەفەکەم بە یەک سەعات ئەیکا ئەبێ بیر لەوە بکەیتەوە ئەم مۆزەفە ئەو ئیشە بە سەعاتێ بکا با بە سەقەتیش بیکا ئەبێ دانیشم فێری کەم چونکە ئەمە ئیشی کارمەندەکەمە واتە هەر بێ لە سەرەتاوە ئەمە فێر ببین بەڕێوەبەر پێویستە ئیشی بەڕێوەبردن بکا جا تۆ هەر نەزانی بەڕێوەبردن چیە کەواتە ئەچی ئیشی کارمەندەکان ئەکەی کاتێک کە تۆ ئیشی کارمەند دەکەی بۆ نمونە بەڕێوەبەرێک شایەنی ئەوەیە کە مانگی هەزار دۆلار وەربگرێ بەڵام کارمەندێک شایەنی ئەوەیە مانگی 300 دۆلار وەربگرێت بۆ نمونە لە ئیشێکی بچوکا لێرە کاتێک کە تۆ ئەڕۆی سەعاتێک ئیشی کارمەندەکەت ئەکەی وەرە حسێبی کە بزانە ئەو سەعاتە تۆ بایی چەنێک بەهات یاوە بە ئیشەکەت کەواتە پێویستە بزانین بەڕێوەبردن چۆنە وە بەڕاستی بەڵێ. کاری بەڕێوەبردن بکەین ئەگەر خاوەن کارێک لە بەڕێوەبردن تێناگا کە من جاری وا هەبووە بە خاوەنی کۆمپانیایەکم وتووە وتومە کاکە تۆ ئەم شتە پێویستی بە بەڕێوەبەرێکی شارەزا هەیە، ڕاستە تۆ خاوەنی بیرۆکەیت و سەرکەوتنت بەدەست هێناوە و کارت هەیە، بەڵام مەرج نییە خۆت بڕۆی پرۆژەکەت خۆت بەڕێوەی بەری، وەرە بەڕێوەبەرێکی زیرەکی بۆ پەیاکە. کاتێک کە تۆ لە بازاڕسازی نازانی، بڕۆ کەسێک پەیا بکە کە لە بازاڕسازی ئەزانێ، چونکە بزنس ئەوە نییە خۆمان بڕۆین هەموو شتێک بین، هەموو لێهاتوویەکمان هەبێ و هەموو توانایەکمان هەبێ و خۆمان کاری هەموو کارمەندەکان بکەین کە زۆر جار بزنسەکان بە تایبەتی لە کوردستانا لە هەر لە سەرەتاوە کە تۆزێک ئەگاتە قازانج خاوەن کارەکە بۆ ئەوی مەسروفەکانی کەم بێ ئەچێ خۆی هەموو ئیشەکە ئەکا ئیتر لێرە ئەکەوێتە ناو تەڵەکەوە قفڵ ئەبێ بۆیە من پێشنیارم ئەوەیە کە بە پێی زانست بڕۆین و هەوڵ بەین ستراتیژیانە بیر بکەینەوە پەیوەندیەکانمان باش کەین، کارمەندی گونجاو پەیا کەین کە بە شێوەیەکی زانستی لە HR هەموو شتێک ئەخوێنرێ لەسەر ئەوەی کە تۆ چۆن کەسێکی شیاو ئەدۆزیتەوە بۆ کارێکت پاشان چۆن ڕاهێنانی پێ ئەکەی چۆن هانی ئەیەی واتە وەکو بەڕێوەبەر ئەگەر نازانی بەڕێوەبەر بی بەڕێوەبەرێکی بۆ پەیا بکە پاشان تێگەیشتن لە خودی ئابوری پارە ئێستاکە زاراوەیەکمان هەیە پێی ئەڵێن خوێنەواری دارایی Financial Literacy، خوێنەواری دارایی، جاری وا هەیە ئەم کەسە ئەلفوبای ئابووری نازانێ، بۆ بەڵێ. نموونە تێچوون، من زەمانێک ڕۆشتم کۆمپانیام دانا، باسی نزیکەی پانزە ساڵ لەمەو پێش بەڵێ. ئەکەم، ئەو زەمانە لە بزنس شارەزا نەبووم، کاتێک کە ڕۆشتم ئەم کۆمپانیایم دانا، ئەوەی من لێی تێنەگەشتبووم بابەتی تێچوون بوو، یەعنی ئیشمە کرد ئیشەکە بە حسابی خۆم قازانجی کردووە بەڵام دوای یەک دوو مانگ زانیم سێ مانگ زانیم بەڵێ. ئەمن هیچم دەست ناکەوت ڕۆشتم بۆ نموونە مارکێتم دانا هەر بەم شێوازە پرۆژەم دانا هەر ئیتر بێزار بووم وتم ئەمە بەم شێوازە ناکرێ بۆیە بۆیە ناچار بووم ڕۆشتم ساڵانێکی زۆر خوێندم لە بواری بەڵێ. بزنس تاوەکو فێر ببم کە چۆن بەڵێ. بزنسێک جێبەجێ باشە کەم کە مامۆستا. زۆر فێر بووم باشە. توانیم لە ماوەیەکی کەما قەرەبووی ئەو هەموو هەڵانەی بەڵێ. ڕابردوو بکەمەوە. زۆر دەست باشە خۆش مامۆستا دەستەکانت خۆش بێت. سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت زۆر خۆشحاڵت کردین کە ئەمڕۆ.